وەرزی هاوین. وەرزی هاوینم وەرزی هاوینم. لە سایەی گەرمی خۆری بەتینم. خاکی مەعشوقم تین و تاویەتی. کەشێکی دیکە دەدا بە ژینم. کەشێکی دیکە. دەدا بە ژینم. یەکەم هەواری لە ڕۆژی یەڵدا تیشکی تابان بۆ زەوی هەڵدەدا. دواڕۆژی لەگەڵ شەو یەکسان دەکا. ئەدگاری هەواڵەی مەستان دەکا. ئەدگاری هەواڵەی. مەستان دەکەم. وەرزی هاوینم وەرزی هاوینم لە سایەی گەرمی خۆری بەتینم ڕیشی سەوزی بەهاری گوڵەگەنم سپی دەکا وە قژی دایە خانم سپی دەکا وە قژی دایە خانم. خەرمانچنیش بە پایز دەسپێرێ. گڕ و تینی بە فایز دەژمێرێ. خەرمانچنیش بە پایز دەسپێرێ. گڕ و تینی بە فایز دەژمێرێ. وەرزی هاوینم وەرزی هاوینم لە سایەی گەرمی خۆری بەتینم لە سایەی گەرمی خۆری بەتینم. زەوی بێ گلەییە بە ڕووی شەرمی پاک. زەوی بێ گلەییە بە ڕووی شەرمی پاک. بۆیە ئاسمان ناگری بۆ گەرمی خاک. بۆیە ئاسمان ناگری بۆ گەرمی خاک. مرۆڤیش لە شەرمی ئەوینی ڕۆژ و. زەمین دەبێتە پشکۆ وەک ڕەژوو. ئەو سەرابەی لە ئاوێنەی ناخ دەکا. ئەو سەرابەی لە ئاوێنەی ناخ دەکا. جێ ماچی خۆرە ڕووی خاک داخ دەکا. جێ ماچی خۆرە ڕووی خاک داخ دەکا.